لە شارەدەی ڕزگاری سەر بە شارۆچکەی کەلاری ناوەندی ئیداری گەرمیان دوکاندارێک هێلکە لە ئۆتۆمبیلێک دەکرێت بە مەبەستی فرۆشتن باشتر لە ماڵەوە سێ دەکایەکێک لە هێلکەکان نامۆیە کە دەیشکێنێ دەیبینێ مارێکی زۆر بچووکی تێدایە ئەوەش بە ڕووداوێکی زۆر سەیر ئەژمار دەکرێت لە ناوچەکە وەڵا من هێلکەکە ڕۆیشتی یارێ لێ ڕەت بوو هەردام دوو نیمی تەبەقەی تەبەقەیەکم سند بدمە ماڵەوە هاتە سێرێک بە سەرەکانی کام بیشکە هینم کە دەبانی هاوت مەدە شکانم وڵا کە ناو جامێشکانم ئەم پیا شەشایە وڵا کە ما ناو جامێشکانمان سەرگەم زەردەێنە بە جام ماریەوەە بیشکەوە کو مارە نامچاتە دەرمان کرد بەس بچکی وەک یلکی کۆترەوی وەک یلکە کۆترەوی نەخی گەورەتر من خۆم بینام و چاو خۆم دیم لە ناو جامەکبی وەکو تاڵ مەچیر ئاپلانی پێشێش بی ئاوەڵا پێشێش بی ئەم جارەکەش زەدەەی نەی چەرموو بوو هێلەکەش بچکۆە بوو وداوەکاری لەو دوکانداری لەش لە خۆیان و یلکە ناو کۆڵانەکانە نەکردن. ئەمە دو نیمە و ئەمە دوو ڕبێک ئەمە ڕبێ هەرزانترە لەبەرەوەی تەندروست نییە بەڕێبەری هۆبەی ڤێتەرنەری شارەدەی ڕزگاری سەر بە شارۆچکەی کەلار بڕوای خۆی پیشاندا کە هێلکەیە هێلکەی مار بێت لە ڕووی ئەلمی و پزیشکی ڤێتەرنەریەوە هێلکەی ماریش هەر وەکو هێلکەی مریش ئەتروکیە و هیچ مەترسیەکی نییە و هیچ دیاردەیەکی سروشتی بۆ نییە ئەمیشار هێلکەیەکی تەبیعیە و گومانیەوە کری هەر هێلکەی مار بێت و لەو شوێنە دۆزرا بێتەوە و مارە و هیچ مەترسیەکی بۆ سەر سروشتی مرۆڤ نییە بە هۆکاری قەیرانی دارایەوە ڕەنگە هێلکە یەکێک بێ لەو خۆراکانی کە لە ئێستادا خەڵک توانای کڕینی هەبێ بەڵام ئەگەر کار وا بڕوە هێلکەی مار بهێنرێ بۆ فرۆشتن ئەوا خەڵک واز دەخواردنی هێرکەش دەهێنێ بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.